ئەگەرچی 50 ساڵ بەسەر بە قەزابوونی چۆمان تێدەپەڕێ لە ساڵی 1970 بەڵام وەک دانیشتوانی قەزاکە باسی لێوە دەکەن هێشتا چۆمان بەدەیان گرفتەوە دەناڵێنێت و ئاوەڕی جددی لێ نەدراوەتەوە. بەداخەوە تاکو ئێستا ئەو شارە بەدەست چەندان نەبوونی پرۆژەی خزمەت گوزاریەوە دەناڵێنێت. ئەم شارە تاکو ئێستا خاوەنی هیچ پرۆژەیەکی ستراتیژی نییە. لە ساڵانی ڕابردوو پرۆژەی بە جوودسایدکردنی چۆمان حاجی ومەران تەندەر و دەست پێکرا، بەڵام بەداخەوە پرۆژەکە تەواو نەبوو وەستێنرا. دەستپێکی ئەوێرانی و کۆچکردنی خەڵک بە زۆرم لێ و ڕاگواستن لە کوردستان لە هەرێمی کوردستان لە باڵەکایەتیەوە دەستپێکا لە ساڵی 1970 دوجار بوو بە مەیدانی چەندین شەڕ و وێران بوو و چەند جار لەسەر یەک ئەم شارە تەخت بوو وێران بوو و نوێکراوەتەوە. بەڵام ئێستاش کە چەندین ساڵ بە دوای ئاوادانکردنەوەی چۆمان لە دوای 91ەوە دەستپێکا تا ئێستا چۆمان لە ئاسی پێویست گەشەی نەکردووە. هەڵکەوتەی جوگرافیای چۆمان وا هەڵکەوتووە خاوەنی مەرزێکی نەودەوڵەتیە و خاوەن ناوچەیەکی گەشتیاری گرنگە و دەوڵەمەندە بە سامانی ئاژەڵ و کەرتی کشت و کاڵی، بەڵام ئاوڕنەدانەوەی حکوومەت لە خەڵکی باڵەکایەتی وای کردووە ئەمانە سوودیان بۆ باڵەکایەتی نەبێت. هێشتا قەزای چۆمان بەدەستکەمی خزمەتگوزاریەکانەوە دەناڵێت و هەر لە خراپی پرۆژەی ئاوی خواردنەوە و خراپی ڕێگاوبانەکانی و خراپی کەرتی تەندروستی و پەروەردە. ئاوی پاچی خواردنەوە یەکێکە لە کێشەکان، کێشەی کارەبا هێڵی 132 کەیڤی تاکو ئێستا ئەم کێشەی چارەسەر نەکراوە بۆ ئەم ناوچەیە و هەروەها لە ڕووی خزمەتگوزاری ڕێگاوبان ئەگەر ئەم ڕێگاوبانانە ببینین کە دەواازەی سەرەکی نێودەوڵەتی بازرگانی حاجۆمەرانی پێیابەستێتەوە ناوچەیەکی گرنگە و سەرچاوێکی گرنگە بۆ داهاتی حکوومەتی هەرێمی کوردستان، بەڵام جادەیەکی وێرانە لە ڕووی کشت و کاڵ و باغداری کە تاکە سەرچاوی بژێوی ژیانی هاوڵاتیانی ئەم ناوچەیە ئەتوانم بڵێم حکوومەت نەک هەر ئاوڕی نەدا هیچ هەنگاوێک ناوێشتراوە. هاوڵاتیەکە گەبیەوێک کرێکاری بکە لە گومرجی حاجی ئۆمەرانە بێت تەسکێ حیزبی پێ بێ. لێرە هاوڵاتیەکە گەر ئەندامی پارتی دیموکراتی کوردستان نەبێ فرسەتی کاری لە گومرجی حاجی ئۆمەران و لە ناوچەکانی تر و تەنانەت لە پاپا گروپیشکە شارەوانی پاکەکاتەوە کۆڵانەکان پاکاتەوە فرسەتی نابێ. ئەمانە نادادی زۆرن لەم ناوچەیە. بەڵام لە هەمان کاتیشدا ڕەنگە تەموحی خەڵک زۆر لەوە زیاتر بێتن، پێویستی بۆی هەبێتن کە لەسەر ماستۆڵەکە ئاوری لێ بدرێتەوە، لە ڕووی خزمەتگوزاری و زیاتر خزمەت بکرێت، چونکە گومان لەوەدانە کە میزانی حکوومەت و میزانی هەرێم بە شێوەیەکی گشتی ناتوانانی وەڵامداری هەموو بابەتێک بێ، بۆیە گومانی تێدانە چۆمانی شێک لەو شوێنانە دەبێتن کە دەبێتە قوربانی ئەو بابەتە. بۆیە پرۆژەمان هەیە، هەوڵی ئەوە دەدەین کە ناوچەکە زیاتر ئاوادانی بەخۆیەوە ببینیتن، ئەوەش هەمووی بەندە بەوەی توانای حکوومەت چەندە، توانای وەزارەتەکە چەندە کە ئەو پرۆژانە جێبەجێ بکەن. باڵەکایەتی لانەی شۆڕش بووە و زۆرترین قوربانیان لە پێناو کوردایەتی داوە، هەر لە دەربەدەربوون و ماڵسووتان و کوژرانی خەڵکی ناوچەکە، بەڵام سەرانی ئەو کاتی شۆڕش باڵەکایەتیان بیر نەماوە و ئاور لە باڵەکایەتی نادەنەوە. قەزای چۆمان لە ساڵی 1970 بووە بە خەزا و ژمارەی دانیشتوانی 33402 کەسە، 180 کیلۆمەتر لە پارێزگای هەولێر دوورە. ئازادۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای چۆمان.